ئیسێوە لە بەیانی و بە ڕۆژوو بن تا ئێستا و ئەم شەویش قیامتان کردووە نیەتیشتان هەیە بەیانی بە ڕۆژوو بن بەس ئەخلاق و ڕەوشتت جوان بێ واللهی وەکو ئەوایە بە ڕۆژ بە ڕۆژوو بی بە شەو شەو نوێژکە یەکێ لەو داعیانی کە بۆتە موسڵمان لە ئەمریکا ئەڵێ بە هۆکاری کابرایەکی مەسڵی کە لە لای ئێمە بوومە موسڵمان ئەڵێ ئاگام لێ نەبوو خۆشمی کرد بۆ موسڵمان باوکشم بەدزیەوە بۆ موسڵمان هەردووکمان موسڵمان بین نەمانەزانی ئەڵێ ئەوەندە ئەخلاقی جوان و ڕازگۆ بوو لەگەڵمانە ئەڵێ ئەمە جلوبەرگمانە فرۆشت ئەمان هێنا کۆنەکەمان لەگەڵ تازەکات تێکەڵە کرد ئەوەی نابێت من ئەگەر بۆتان بفرۆشم ئەوەی کۆنە بێ ئەڵەم کۆنەوەی تازە بێ ئەڵەم تازە من کاکە تۆ ئیش بۆ ئێمە ئەکەی ئەیدیتە خەڵکی وڵاتی ئێمە تۆ حەقت چییە من مسلمانم ئیسلامەکەم ڕێ نادا هاتوومەتە ئەم وڵاتە بۆ کەسابەت چکۆم لە وڵاتی خۆم کەسابەت نییە وام لێ مەکەن پارەکەم حرام بێ کە بۆ ژن و مناڵەکەم نیێن ئەڵێ وتمانگەری ئەم دینە چ دینێ بێ ئەوە نەعەزیمە ێواش منشی کردە موسڵمان و باوکشمی کردە موسڵمان فبۆیە بەڕێزان ئەم پیاوە چ جوهدێکی کردووە زانیوێتی ئەو مسڵی کە ئەو جێهێشتووە بە بێپارەی لەو ئەمریکایە هیچ کاتێک ماڵێک بنیان نادا کە لەزەتی تیا بکە ئەگەر حەڵاڵ نەبێت فبۆیە ئەخلاق بەشێکە لەوەی کە ئێمە لە خراپە بجێڕێتەوە ئەخلاق بەشێکە لەوەی کە ئێمە فێری ئەوە بکە ئەم دنیایە فانیە جێ ئێڵی و ئەگەر بێت ئەو ئەخلاقیاتە لەناو موسڵمانانە هەبێ لەناو مجتەمەعی موسڵمانە هەبێ لەناو عایلە و خانەوادەی موسڵمانە هەبێ ئەرە بەڕێزان ژن و پیاوێک بڕوا بە فردوفێڵ خۆی جاکاتەوە لە کانسڵ ئاخە ئەم ئینگلیزە چۆن هیدایەت وەربگرێت بە حەقیقەت برایان ئەمە زامە لەسەر جەستەی ئەم ئومەتە زامە لەسەر جەستەی ئەم کمیونیتیە کە ئێمە کوردین کە ئێمە ئەبێ بزانین ئەمانە خاڵی خەتەرن لەناو خەڵکی موسڵمانە هەبێ یان کابرایەک بە هەموو شێوازێک هەموو شتێکی خراپی بۆ خۆی حەڵاڵ کرد بێ من و تۆ ڕێگرین لە هۆکاری ئەوەی کە خەڵک بێتە موسڵمان بەخوای لە ڕۆژی قیامەتە ئێمە قوطاع الطەریق بووینە قوطاع الطەریق ئەو کەسانن کە ڕێگر و چەتە بوونە نەیانێشتووە خەڵک بار و پریاسکەکەی بکات خۆ ئێستا پیاوە هەیە بڕوا دەست بۆ ماڵی یەکێ بەرێنێ ئەڵێ بگاتە جێ بڕوا ڕێگە لە لۆرێ بگرێ و لۆرێکە بە زۆر بەرێ بۆ دوکانێکی خۆی حکومەت هەڵت ئەواستی ئەگەر ئەوە بکەیت بەڵام کاتێک کە تۆ ڕێی قیامەتی لێ ئەشێوێنی بە هۆکاری تەسەڕوفاتی من و تو ئەو کاتە ئەو کەسە چۆن بێتە موسڵمان